ئەشکەوتە پیرۆزەکە. کە ئەشکەوتەکەی سەردێمان بوو بە شانم، من تەمەنم بەڕێزان، 25 ئامادەبووان و ساڵ بوو. بەشداربووانی کۆڕی ماتەمینی و ماڵئاوایی شاعیری گەورەی گەلەکەمان مامۆستا شێرکۆ بێکەس بۆ ڕێزلێنان لە ڕۆحی سپی و پاکی و ڕۆحی گشت شەهیدانی ڕێگای ڕزگاری کوردستان ساتێک بە بێدەنگی ڕائەوەستین. زەڕنەقووتەی ناو دارستانی زمان بووم تا سەرەکەوتمە سەر شانی شیعرێ و تا ئەچوومە ئەستێرکێکی پەخشانەوە سەد جارە کەوتمە ڕۆحیان خوارەوە شاد. و لە بیریشمە چەند شەهید جار نەمرە وەکو خەریک شاخ، خەریکێ وەکو بەفر و وەکو درەخت، من ئەوساکە وەکو بەهار و هێشتا هەر گوڵەباخ، لە خەوا ئەفڕیم. شەهید ئاوە، ئاوازم تینوێتی زەوی ئەشێنێ، نووستووی ناو پووک پەنجە و و دەستە، خەیاڵم ئازاری بێ خاک پەڕ و باو ڕائەژەنێ. سنووری سۆمای جووتە چاوە، جووکیشم کام دوا تا ڕۆژ و دوور ئەبینێ، ئێوارێ لانەبوو. شەهید باڵای بەقەد باڵای ئێمە کوردستانە، عەشقی دڵی ڕووت و ئازادی و ڕووتی پەیداخی سەکران و لووتکەی وای هەڵوێستی هەڵکردبوو. ئینسانە. بردبووینی بۆ لای بەفر و بۆ لای ئاگر. وەرزێ ئێستاش کورتەیەک بەفرمان لە ئەکرد بە ژیانی بەری شیعر و مامۆستا وەرزێکی شێرکۆتان تر پێشکەش ئەکەین. دڵمان ئەکرد بە شێرکۆ جامانەی بێکەس شیعر. کوڕی شاعیری گەورەی کورد لەو فایەق دەمەدا بێکەسە، ڕۆژی دووی ئایاری ساڵی لەو دەمەدا 1940 لە سلێمانی لەدایک ئێمە بووە. سەر و ملمان شێرکۆ مۆڵ و بێکەس شاعیرێکی مۆڵ ناسراوی دانیشمان سەردەم بوو، زۆری چڕ و لە ساڵی ئەو شانەی 1965 دائەگیرساین پەیوەندی بە بزووتنەوەی قوربانێک سیاسی هاتە کوردەوە سوارلاوە کردووە و هەر سووری ئەو کاتە لە سووربایی ڕادیۆی دەنگی کوردستان کاری ئەکرا کردووە. یادەوەری و دەم بە شێرکۆ قەدری بێکەس ڕۆڵێکی جارانەوە گرنگی هەبوو لە ئەدەبی هەموو نوێی کوردیدا و ئەهات لە ساڵی بەلامان 1971 لەوێ لەگەڵ چەند نووسەرێکی تردا جاران ڕەوتی ڕوانگەیان دەمێ دامەزراندووە بوو کە بە هاژەی بە گرتن یەکێک لە بیدەنگ گرووپە چالاکەکانی دەمێکی بواری تر ئەدەبیاتی بە کوردی لە سەدەی ڕانە ڕابردوودا دائەنرێت. هاواری گەلی بەدران. دوای نسکۆی شۆڕش و سەکرات هەڵگیرسانەوەی شۆڕشی نوێی گەلەکەمان، سەکرات جارێکی تر لە ئاسمان شاخ ڕۆڵێکی وەک بەرچاوی هەبوو لە داستان بواری ڕوون نووسیندا. بوو لە ساڵی ئەشکەوت 1986 هێندە نزم بەهۆی ئەشکانی فشاری سیاسی لێ ڕژێمی ڕووخاوی دەخوارد بەعسەوە لەو کوردستانی بەجێهێشت و سۆزەمەدا ڕووی لە بەدران دەرەوەی وڵات کردووە. لەگەڵ خەیاڵم مامۆستا شێرکۆ هەڵهاتن. بێکەسی شاعیر لە ساڵی باڵەکانی 1987 بۆ ساڵی شۆڕی 1992 لە وڵاتی لێ سوید ژیاوە. دەدرا لە ساڵی کاتێ شیعر 1998 لە دەنووسرا سوید ڕائەگیرساین خەڵاتی وەک تۆچۆلسکی ماڵەشکەری ناو پێ چاڵ بەخشراوە کە بە یەکێک لە دەنگمان خەڵاتە گەورەکانی بواری ئەدەبیات لە ئەبێ جیهاندا دادەنرێت. ئەشکەوتان بە دواتر لە ساڵی 1992 دا چاوگێکی گەڕاوەتەوە کوردستان هێلانە و لە ناوی پێکهێنانی یەکەم خۆی پەرلەمانی کوردستاندا لە ئەندامی شێعرەکە پەرلەمان بووە و وەرگیرانەوە دواتریش لە یەکەم مەحاڵ کابینەی حکوومەتی هەرێمدا ئەشکەوت پۆستی من وەزیری ڕۆشنبیری هێندەیەک وەرگرتووە. بۆ هەستام وتم ئەچم بۆ لای شێرکۆ هەور بێکەسی شاعیر تا دوای بیخوات تێکچوونی باری کە تەندروستی گەیشتم ڕۆژی حەڤەی نیسانی ئەمساڵ وتم بۆ مامە چارەسەرکردن لە قوربان سلێمانیوە من گەیشتە شاعیر وڵاتی کوڕی سوید شاعیر نیم بەڵام بەداخەوە لە گەیشتم چواری ئابی وتم 2013 دا مامە مامە دوای سەید زیاتر لە سێ مانگ هەڵسم ململانێ لەگەڵ پێکەنیم پێی نەخۆشیەکەی وتم کە تۆ شێرپەنجەی سییەکان دەزانی بوو دەزانی لە ئاوازم نەخۆشخانەیەکی وڵاتی مێ و سوید کۆچی دوایی نیر کرد. دانیش مامۆستا شێرکۆ دانیش خاوەنی زیاتر لە سی کتێبی شیعرییە و دانیش بەشێک لە شیعرەکانی وەرگێڕراوەتە سەر کاتێ زمانی سەرنجی عەرەبی، تورکی، ئەخەمە فارسی، ناو ئینگلیزی، سویدی، شین دانیمارکی، خۆی ئەکردە ناو فەرەنسی، هەڵما ئیتالی، ئەڵمانی. زەرد خۆی دوا ئەکردە ناو کاریشی بەڕێوەبەری ئاوان دەزگای چاپ و پەخشی سەردەم شین بوو ئەچۆ لە ناو شاری کێو سلێمانی. خاڵ و زۆخیش نێر و مێ بوون بە ناو یەکا ئەشکانەوە بەڕێزان لەوێ ئێسەش ڕەنگ چەند وتەیەکی ڕەنگێکی تر یەکێتی ژنان لەوێ بۆ سەبارەت بەم بۆنێکی مەراسیمە تر ئامادە کراوە لە لەوێ لایەن گەلاوێژخانەوە خاڵ پێشکەشتان ئەکرێ خاڵێکی با تر و بفەرموێ. جوانیش جوانییەکی تر بوو بەڵام وەکو بەرپرسی من یەکێتی ژنانی سەرنجم کوردستان هەڵکێشا بەشی دەنیمارک لە نیوەشەوی شیعردا لێتان لێی ناشارمەوە دەڕوانی خەبەرەکەمان 20 بەدرانی ئەیهێنایە ئەوەندە لای خەبەرێکی قورس بوو ئەوەندە بەفر و گران بوو دانیشتم بەڵام وتارێکی سێ لاپەڕەیی خەونی ئەی چوارم ڕووناکی نووسی. لە ئیمڕۆ نیوەشەوی کە هاتم بۆ شیعردا ئێرە لێی بڕیارم ئەدڕا دا نەک سێ هەژاندەی لاپەڕەکە هێنامەوە بەڵکو لای یەکێتی ئەم خانمە بەس ئەو بە قسەی ناو ناو دڵم سەوزی بیڵێم لە ئەوە یەک داردا و دوو ئەیبردمەوە سەبەبەکەی ئەوە دەم بوو کە بە ئەوەندە شتی تازەمان ناو بۆ هات ئاوان لە خەڵکی ترەوە بەم دەم کە بە هیچ شێوەیەک پووکانەی ناو مەجالی تیا نەبوو باڵەکانم کە لە دانیشین مەتەلی قسەی زەردەخەنەی بریقەدار و ئەو خەیاڵی شتانە بڵێین ئاخرەکانی لەبەر ئەو دوو ئاوان هۆیە بڕیارم دا ئەوەی دێت بۆ من هەموو جارێ بۆ ئێوەی باس بکەم. لە نیوەشەوی شیعردا عەزەمەتی خەونی شێرکۆ بێکەس ناردمەوە لەوەدایە ئاژاوەکە کە شاعیری بە هەموو ژنێک هەناسەی بوو ساردی بە ئەوان هەموو بۆچوونەکانی ئەمساڵ فکری و ئاوم تا ئایدیۆلۆجی شێت هەرچییەک بووەوە بێتن و بۆ بەیانی شاعیری ئەو بوو شیعرم هەر چوار ئەبوومەوە پارچەکانی بە کوردستان پووکەڵەڵاتی. شاعری ئەو ژنان و خادمان و ئافرەتان بوو هیچ فەرقێک نەبوو. ئەڵبەتە ناڵێم ئەو ژنانە ئەو خانمانەی خاوەن فکری ئایدیۆلۆجی سیاسی ئیسلامی سیاسی باوەڕ ناکەم چێژی لێ ببینن نەکو چونکە ئەو شاعری ئەوان نییە ئەوان لێی تێناگەن نازانن چی ئەڵێ ئەو باوەڕی بە مافی ژن بوو باوەڕی بە بە ئەو ئازادیەی کە بەرپرسیاریەتی هەیە نەک ئازادیەکی بەڕەڵایی ژن ئەو شتانە هەتا هەتایە نامرن لە کۆتاییدا ئەو کەسانەی زۆر لە نزیکەوە کاک شێرکۆیان ناسی لە پێشمەرگایەتی چادرەکەی ئەو تقریبەن چەند مترێک لە لە چادری ئێمە دوور بوو. ئەیانگوت ئەیانگوت کاک کاک شێرکۆ ئاگرە زۆر زۆر خۆشە نزیک بیتەوە بۆ ئەوەی گەرمای زستان هی پێشمەرگایەتی ئەو ئەو سەرمایە زۆرە خۆت گەرمەکەیتەوە بە شعرەکانی هەستێکی زۆر جوان بوو بۆ هەموو پێشمەرگەیەک ئەو کاتە ئەم قسەیە ساڵی 82 83. هەزاران سڵاو و چەپکە گوڵی زۆر جوان وەکو خۆی بو سەرکڵگۆی شاعیری گەورەی کورد کاک شێرکۆ و سەرەخۆشی بو بنەماڵەی و بو هاوڕێیانی و هەموو نوسەر و شاعیرەکانی کوردستان ئەوانەی لێی تێیەگەن. ئازارێکی باڵابەرزم بێ ئەوەی بچمە سەر شانی خەمێکی تر تەنیا بە سەرهەڵبڕینێ برین لە کوێ بێ ئەیبینم هەژار لە کوێ بێ ئەمبینێ ئامادەبوانی خۆشەویست ئێستاش بەیاننامەی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان لەلایەن کاک هاوڕێوە با بفەرموێ. بە بۆنەی کۆچی دوایی شاعیری گەورەی گەلەکەمان مامۆستا شێرکۆ بێکەس، مەکتەبی سیاسی یەکێتی نیشتمانی کوردستان بە ناوی سەرجەم هەڤاڵان و هەوادارانی یەکێتی و بە ناوی هەموو خەڵکی کوردستانەوە خەمباری و پرسەداری ڕادەگەیەنێت. وا کەسەرێکی تر خەمێکی تری گەورەی ڕووی کردە ئێمە لە دوورە وڵات و لە کوردستانەکەمان. خەمێکی گەورە بە قەد گەورەیی لە دەستدانی نووسەری گەورەی گەلەکەمان و پێشمەرگەی ماندوونەناس و دڵسۆزی کوردایەتی کاکە شێرکۆ بێکەس. بە داخ و پەژارەیەکی قووڵەوە دوانیوەڕۆی چواری ئەم مانگە لە وڵاتی سوید، دڵی گەورەی شاعیر و پێشمەرگە و مرۆڤدۆست و مامۆستا شێرکۆ بێکەس لە لێدان کەوت و بۆ دواجار ماڵاوایی لە کوردستان و پێشمەرگە و سلێمانی و شیعر و ژیان کرد کە بە ڕاستی ئەمەش کۆستێکی گەورەیە بۆ کوردستان و گەلەکەمان لە سەرتاسەری کوردستان و دنیا، بۆ ئەدەبی کوردی، بۆ شیعر، بۆ شاعیران، بۆ پێشمەرگە. مامۆستا شێرکۆ بۆ دنیای شیعر نووسین و بۆ کوردایەتی هێشتا پڕاوپڕ بوو لە توانای داهێنان، گەنجینەی هێشتا پڕاوپڕ بوو لە وشە و وێنەی دانسقە و پێی پێنەبراو. هێشتا پڕاوپڕ بوو لە توانای گەنجێتی داهێنان، پڕاوپڕ بوو لە ئەزموونی شیعر و نووسین و پڕاوپڕ بوو لە پرۆژەی ئەدەب و مەزن و نایاب. بۆیە ڕاستیمان وتووە گەر بڵێین مامۆستا شێرکۆ جوانەمەرگی شیعر و ئەدەبیاتی کوردە. چ کەسەرێکی گەورەیە نازناوی نەمر ببەخشێتە مامۆستا شێرکۆی بێکەس. چونکە دەمێکە، دەمێکی درێژیشە، نەوەکانی ئەم گەلە لەسەر زاری هەڤاڵ مام جەلالەوە نازناوی شاعیری گەورەی گەلەکەمانیان پێ بەخشیوە و لە دڵ و دەروون و یادەوەریاندا تۆمار بووە. بۆیە کاکە شێرکۆ لە مەرگیشدا شایستەی ئەوە بوو پێی بوترێت شاعیری گەورە و نەمری گەلەکەمان. کاکە شێرکۆی نەمر هەر لەو ڕێیەوە شوێنپەنجەی بەسەر نوێبوونەوەی شیعری کوردیدا دیارە و بەرچاو بووە لە بەرچاوی بووە لە مێژەوە و بۆتە خوێندگایەکی هەمیشە لە نوێبوونەوەی شیعر و پەخشانی کوردی. خاوەنی بەپێزترین و دەوڵەمەندترین بەرهەمی شیعری شۆڕشگێڕانە و پێشمەرگانەیە. وەک چۆن خەرمانی گوڵە شیعرە ڕۆمانسییەکانیشی نەک هەر ئێستا بەڵکو تا داهاتوویەک دوور داهاتوویەکی دوور و درێژ کانیاوی هەمیشە هەڵقوڵاوی وێنە و وشە و شیعری ناسکی دڵدارانەیە و کچان و کوڕان و عاشقانی کوردستان لێی ئەخۆنەوە و دەفتەری یادگاری و یاداشتەکانیان بە شیعری ئەو بە وێنە ناسکەکانی ئەو ئەنەخشێنن و نامەکانیان بە ناونیشانی شیعرە ناسکەکانی ئەوەوە بۆ یەکتر پۆست ئەکەن و نهێنیەکانیان بە ئازاری بە ئازایی شیعری ئەوەوە ئەڕازێننەوە. وەک چۆن جارانی تێکۆشانی سەخت کەشکۆڵی پێشمەرگە تێشووی و بەرز و کۆڵنەدان و بڕوا و بەخۆبوون و سەرکەوتن بوو، ئێستا شیعرەکانی وەک ئەوسا هەوێنی دەیان سروودی سەدان گۆرانین. کاکە شێرکۆی نەمر کاتێ شیعری مەشخەڵانی بۆ شۆڕش و یەکێتی و پێشمەرگە نووسی، لە ڕاستیدا سروودێکی نەمری پێشکەش بە کوردایەتی کرد، کە بووە مارشی هەڵمەتی هەڵۆ بەرزە فڕەکانی کوردستان، بووە مارشی ورە بەرزی زیندانیان، بووە مارشی شکۆداری و بەرخودانی گەلەکەمان و بووە مەشخەڵانێکی ڕووناک و گەورە و بەتینی هەرگیز نەکوژاوەی کوردایەتی. مەکتەبی سیاسی یەکێتی نیشتمانی کوردستان بە ناوی سەرجەم هەڤاڵان و هەوادارانی یەکێتی و بە ناوی هەموو خەڵکی کوردستانەوە خەمباری و پرسەداری ڕادەگەیەنێت و بڕواشی وایە کە لەدەستدانی کاکە شێرکۆی کوردایەتی زیانی گەورەی بەرکەوت بەڵام دڵنیاین ئەو کاروانە کوردایەتیەی ئەو ئەو شۆڕەسوارێکی دیار و هەنیەی بەرز بوو وەک هەڵقوڵاوی وشە و وێنە شیعرەکانی لەو بە جۆش و خرۆشەوە قوڵپ ئەدا و مل مل ئەنێ و تا دوا تا دوا مەنزڵ تا سەرکەوتن و تا ناسرەوتن سڵاو لە تۆ لە گیانی تۆ لە بەرهەمە نەمرەکانی تۆ کاکە شێرکۆ تۆ بە شیعرەکانتەوە بە هەڵوێستی کوردایەتیتەوە بە ژیان دۆستیتەوە بە ژن دۆستیتەوە بە تێکۆشەر و شەهید دۆستیتەوە لێرەش بە دواش لەگەڵمانی و پشکی تۆ لە سەرکەوتنەکانی ئایندەی گەلەکەشماندا پشکی شێر ئەبێت تۆ نەمری تۆ ئاڵایەکی هەمیشە شەکاوەی گەلەکەمانی و نەوەی دوای نەوەی لە ئاسمانی شکۆمەندی کوردایەتیدا لە ئاسمانی شیعر و ئەدەبیاتی کوردیدا بە بەرزی و لە بەرزیدا ئەتهێڵینەوە کاکە شێرکۆ. مەکتەبی سیاسی یەکێتی نیشتمانی کوردستان. سوپاس. سوپاس بۆ کاک هاوڕێ. لەسەر سەلیبی کوردستان لەبەر چاوی هەموو جیهان ڕۆژی دەیان مەسیحی کورد ئەکرێن بە قوربانی ژیان. ئامادەبوانی خۆشەویست ئێستاش ئێوە وتەیەک لەلایەن بەرپرسی لیژنەی ناوچەی پارتی دیموکراتی کوردستان کاک موسا پێشکەشتان ئەکا با بفەرموێ. خوشک و براێن بەڕێز ئامادەبوونت هێژا وەکو زانام ڕۆ هەموو ڤێرە کوبووینە بۆ بەشداری کردنش ماڵاوایە کەسایەتیەکی کورد ڕۆشنبیرەکی کورد هونەرمەندێک کورد خەباتکارەکی کورد ی هەرە ناودار ئەویش شێرکۆ بێکەسێ خودا ژێ ڕازیە ڤێ بوونا خەمناک کەس ناوێ لیژنە ناوچە پارتی مە پارتی ملت کوردستان یەکێک ئەندام و کادرێت مە سەرخوشیل کەس و کار و بنەماڵە خودا ژێ ڕازی کەم سەرخوشیش ملت کورد کەم سەرخوشیش خود کەین هەمی ڕێکخستنێت سیاسیت کوردستانێت کەم ڕاستی شێرکۆ ملکێ ڕێکخستنەک یان کەس و کارت خۆ نەبوو ملکی ئەی ملت کورد بوو. ئیبراهیم بێژین ئایەتەکە پیروزە قورئانە پیروز هات بێژتن كل نفس ذائقة الموت. بخير ئایەتێک لە قورئانی پیرۆز دەفەرموێت كل نفس ذائقة الموت واتە هەموو گیانلەبەرێک نەک تەنها مرۆڤ هەموو خودان ڕەحێک کە خوا ڕەحی پێداوە ڕۆژێک دەمرێت کوژبا دەبێت ماڵاوای دەکاتن بێگومان مردن شتێکی ناخۆشە و زیانبەخشە بەڵام هەندێک کەس دە کوژبا دەبن خەم و تازیەکەیان تەنها کەس و کار و بنەماڵە و دەوروبەری دەگرێتەوە. زیانەکەش هەر بووانە، خەمەکەش هەر بووانە. لە سنوورێکی دیاریکراودا تێناپەرێتن. بەڵام هەندێک کەس هەنە پێشی ئەوەی ملکی بنەماڵە و کەس و کار و هەواڵی خۆ بن، ملکی میللەتن. بێگومان کوژباوبوونیان خەمی میللەتە، زەرەری زەرەری میللەتە، لە میللەت دەچن، میللەت خەمبار دەبێت، میللەت زەرەرمەند دەبێتن. وێ کەسێکی وەکو شێرکۆ بێکەس کە لە ژیاننامەکەی هات کە هاوڕێ خواندی لە ساڵی 1940 لەدایک بووە، لە 40 تا ئێستا 73 ساڵی ڕەبەقە. لەو 73 ساڵە کە 15 16 ساڵی لێدا چونکە یەکەم شیعری لە 17 تەمەنی 17 ساڵی بلاو کراوە. 60 ساڵ دەمێنێتەوە، شەست و نزیکی 60 ساڵ. لەو 60 ساڵە هەموو ژیانی خۆ، پێنووسی خۆ، فکری خۆ لە خزمەتی میللەتی کورد تەرخان کرد، بۆ پێشخستنی میللەتی کورد، بۆ ڕۆشنبیری میللەتی کورد، بۆ هونەری میللەتی کورد. بێگومان ئەو خزمەتە خزمەتی هەموو خزمەت بۆ هەموومان، بۆ هەر تاکێکی میللەتی کورد. ئێستا کوژبابوونی شێرکۆ بێکەس خەمی هەموومانە، زەرەری هەموومانە. بەڵام دڵنیاین تەیف بۆشایەکی گەورە بەجێهێشت، بەڵام ئەمڕۆ کاروانێک کە شێرکۆ خۆی لەو ڕێبازەدا بوو، پێشمەرگەی ئەو ڕێبازە بوو، ئەو کاروانە بوو، وەزیری ڕۆشنبیری ئەو ڕێبازە و ئەو کاروانە بوو. قەلەم بەدەستی ئەو کاوانە بوو کە کاوانی میللەتی کورد بوو بە ڕێگایە بە هەموو هێزە سیاسیەکانی کوردستانیەوە جێگای دڵخۆشیە کە ئەمرۆ زیاتر لە هەموو ڕۆژێک کورد تەبایە لەسەر یەک مێزێک دانیشتوونە هەمووتان بینی لە ڕۆژی 22 ی ئەم مانگە لە شاری هەولێری پایتەختی دلی کوردستان 39 هێزی سیاسی یەک کۆم بوون کە لە پاشەڕۆژی ئایندەی ئەو میللەتە کە سەدان و هەزاران وەکو شێرکۆ خەبات فێرکراوە و خوێنی بۆ داوە کانە چی بکەن تا بتوان بە کەمترین کات و بە کەمترین زیان دەستکەوتی خوێنی ئەو شەهیدانە دەست بێنن. ئەمە جێگای دڵخۆشکەرە. دڵنیاین تەنها ئەوە ئەو بۆشاییە کە کاک شێرکۆ و سەدانی تر لە خەلکیان بەجێهێشتووە پڕ دەکێتەوە. دیسان دووبارە بە ناوی لیژنەی ناوچەمان سەرەخۆشی لە خۆمان و لە ئێوەی بەڕێز و لە کەس و کاری شێرکۆ بێکەس لە هەموو دروستێکی کورد لە هەموو قەلەم بەدەستێک هەموو ڕۆشنبیرێکی کورد دەکەین و دەرێین ماڵەوە ناتوانم بڵێ شێرکۆ بێکەس شێرکۆ پڕکەس بەڕاستی چونکو شێرکۆ بێکەس نەکوشت هەموو مللەتی کورد کەسی شێرکۆ نە شێرکۆ پڕکەسە نە بێکەسە. وە زۆر سوپاس زیاتر وەختی وەرناگرم. ئامادەبوانی خۆشەویست ئێستاش لەلایەن بەڕێز مامۆستا حەمە فەریقەوە وتارێک پێشکەش ئەکرێ با بفەرمێ. شێرکۆ شاعیری گەلێکی هەڕەشەلێکراو. ئێمە لێرەدا لە حزووری ڕەوانی شاعیرێکا وەستاوین کە پربەرهەمترین شاعیرێکە مێژووی ئێمە بە خۆیەوە دیبێ. زۆر و پوختی نووسیوە. کاری وەهاش ئاسان خۆی بەدەستەوە نادات. دەتوانم بڵێم شێرکۆ هێندەی هەموو شاعیرانی کلاسیکی خۆمان بە کرمانجی باکوور و باشوورەوە شیعری نووسیوە. لە کورتەشیعرەوە کە خۆی پۆستەرە شیعری پێ دەوت تا دەگاتە قەسیدەی ئاسایی، شیعر بۆ سروود و گۆرانی، شانۆیی بە شیعر نووسراو و ڕۆمانە شیعر. من لێرەدا بڕێک ڕۆشنایی دەخەمە سەر لایەنێک کە پێم وایە زیاتر لە هەموو لایەنەکانی تر بەسەر پانتایی شیعری شێرکۆدا زاڵە، ئەویش شیعری بەرگری یان بەرەنگارییە. کە شێرکۆ وەک شاعیری گەلێکی هەڕەشەلێکراو وێنا دەکات. خواستی بەعس ئەوە بوو شانۆی کوردی گاڵتەجاڕی بێ و شیعر و چیرۆک و شیعر و چیرۆک پیاهەڵدانی سەرۆک و قادسییەکەی بێ، هەروەها بۆ مۆسیک و گۆرانی و هونەری شێوەکاری. وەلێ بە پێچەوانەی خواستی بەعسەوە ئەو ڕشتانەی ئەدەب و هونەر بە پاکی مانەوە و لە ئەرکی خۆیان دوانەکەوتن، بگرە لەو دەمەدا لەلایەن ژمارەیەک نووسەرەوە تەرزە ئەدەبێکیش بەرهەم دەهات رەفزی واقیعی ژێردەستەیی و عەرەباندن و پاکتاوی رەگەزی دەکرد. شێرکۆ یەکێک بوو لە دیارترینی ئەو نووسەرانە. شێرکۆ بەشداری شیعری شۆڕشی ئەیلوول و شۆڕشی نوێی کرد و شیعرەکانی گیانی بەرگری و بەرخۆدانی بە پێشمەرگە و بە خەڵک دەبەخشی. خاک و نیشتیمان و پێشمەرگەی لە لای خەڵک خۆشەویستتر دەکرد. لە شیعری بەرگری شێرکۆدا قارەمان پێشمەرگەیە و خاکیش کوردستانە. ئەدەبی بەرگری، شاتەشات و دروشمبازی و هوتافکێشانی هەرزانبەها نییە، بەڵکو بەگەڕخستنی زمانە لە هەڕەتی درەوشانەوەی خۆیدا. هونەرەکانی شیعری تیا بەگەڕ خراوە. لە کاتی خوێندنەوەی هەر پارچە شیعرێکی بەرەنگاریدا، گوێگر لە ناخەوە دەوروژێ و تێکەڵ بەو نامەیە دەبێت کە دەقەکە لە خۆیدا هەڵیگرتووە، کە ئەویش نامەیەکی مرۆڤانەیە و رەنگە خودی نووسەر لەسەر ئەو دەقە تووشی چەرمەسەرێ بووبێ بەتایبەتی لە وڵاتانی خۆرهەڵاتی ناویندا کە هێشتا ئازادی رادەربرین لە سەرەتادایە. رەنگە هەندێک جاران نرخی دەقێکی وەها یەکسان بێ بە ژیانی شاعیرەکە. دیارە شاعیر ئەو دەقانە بەو نیازە ئەو دەقانەی بەو نیازە نووسیوە بمێننەوە و بەرگەی ڕۆژگار بگرن، بەو نیازە نووسیونی شایانی و شایانی ژیان و مەرگی پێشمەرگە بن کە ئامادەیە لە پێناوی وڵاتێکا سەری خۆی ببەخشێ و گیانی خۆی بەخت بکات. دەقێک شایانی باڵای ئەو نیشتیمانە جوانە بێ، ئەو دەقانە گرنگی گرنگی و کاریگەرییان بەوەدا دیارە کە بە زمانێکی باڵا بە وێنە و میتافۆر. میتافۆرەوە بە بە وێنە و میتافۆر بارگاوی کراون و بە هزر بارگاوین. باس لە پرسی مان و نەمان یان هەبوون و نەبوونی گەل و نیشتیمانێ ئەکا. سەرنج دەکا سەرنج بدە کاتێ شیعری بەرگری بە هاوکاری موزیک و ئەدای هونەرمەندێکی دەنگخۆش دەبێت بە سروودی نیشتیمانی، ئێمە گوێدێری دەبین، لە ناخەوە دەخرۆشێین، لە هەناسەیەکا دەستمان دەکەین بە مستەکۆڵە و ڕایدەوەشێنین، بە قووڵی دەچینە ناوەڕۆکی شیعرەکەوە، لەو دەمەدا ئێمە هەموو ناکۆکیەکانی نێوانمان دەنێینە لاوە و بیرمان ها لای نیشتیمان و گەلی خۆمان و بۆ ماوەی چەند خولەکێک لەگەڵ دەقە شیعرێکی بە سروودبوودا دەژین. ئەم دیاردەیە تەنها لای ئێمە وەها نییە، بەڵکو لە هەر گۆشەیەکی دنیادا ئەگەر نیشتیمانێ پێخوستی لەشکری داگیرکەر بوو، ئیدی لەوێ لاوانی ئەو وڵاتە بۆ بەرگری لە خۆیان دەست دەدەنە چەک و بەرەنگار دەوەستن، بەرگری لە خاک و خەڵکی خۆیان دەکەن. وەلێ بەرگری هەر بە چەک نییە، فەرهەنگیش، فەرهەنگ یانی سەقافە، بەرگری دەکات، واتە قەڵەمیش دەچێتە پاڵ چەک. ئەگەر شۆڕشێک قەڵەمی لەگەڵدا هاوتەریب نەبوو واتە هەرایەکی لە هزر خاڵییە. هونەریش دەچێتە پاڵ چەک. هەر هەر ئەو بەرگرییە بوو کە کەڤاڵی جێرنیکای بە پاپلۆ پیکاسۆ کێشا کاتێ شاری جێرنیکای جێرنیکای وڵاتی فەرەنسا کەوتە بەر هێرشی فرۆکەی نازییەکان. ئەو تابلۆی ئەو کەڤاڵی ژێرنیکایە ئێستا لە نەتەوە یەکگرتووەکان هەموو جارێ ئەمینداری گشتی نەتەوە یەکگرتووەکان لەبەردەمی ئەو کەڤاڵە ئەوەستێ و قسە ئەکا. وەختێکیش فرانسە پێخوستی لەشکری نازی بوو، شاعیرانی وەک لیوس ئاراگون و پۆڵ ئێلوار بە شیعرەکانیان ورەی خەڵق و شۆڕشگێڕانی فرانسایان بەرز دەکردەوە. زاراوەی شیعری بەرگری و ئەدەبی بەرگری لە ناوچەی ئێمەدا زیاتر لە لایەن نووسەرانی فەلەستینەوە گرنگی پێ درا و چەسپی بە تایبەتی غەسان کەنفانی، 1936، 1972، کە خۆی چیرۆکی بەرگری دەنووسی و دوو لێکۆڵینەوەی لەمەڕ ئەدەبی بەرگری فەلەستین نووسیوە. مەحموود دەروێش لە پاڵ سەمیح القاسم و شاعیرانی دیکەدا لە لای نووسەرانی کورد بە جوانی ناسراون. لەم ڕووەوە وەک ڕابەر نزیکەی هەموو دنیا دەیانناسن. شێرکۆ بێکەس هیچی لەم شاعیرە کەمتر نییە، یانی لە مەحموود دەروێش. شێرکۆ بە زمانی شیعر و لە دیدی و لە دید و چاوی ئێمەوە مێژوو دەگێڕێتەوە. مێژوویەک لێوانلێوە لە داگیرکاری و تەپەسەری. ئەو وەک مێژوونووسی فەرمی یانی ڕەسمی بەسەرهات ناگێڕێتەوە. مێژوونووسی فەرمی لە چاوی پادشاوە ڕووداو دەگێڕێتەوە، گرنگی بە مانگ و ساڵ و ژمارە ئەدا. یانی فڵان ساڵ پاشا هاتە دنیا و فڵان ساڵ کۆچی دوایی کرد، دەستکەوتەکانمان ئەمانەن، یەک، دوو، سێ، چوار. هەموو سەرکەوتنەکانیش دەدەنە پاڵ خودی پاشا، یانی مێژوونووسی فەرمی هەموو سەرکەوتەکان دەداتە پاڵ پاشا و ئۆرت و ئیعتیبار بۆ خەڵک دانانێ. ئەو دێت وڵات و گەلێک لە یەک کەسا بەرجەستە دەکا. لای شێرکۆ قارەمان پێشمەرگەیە، ئەو گرنگی بە بەرد و دار و کانی و جاندار و گیانداری کێی و تەنانەت گژوگیای ئەم نیشتیمانەش دەدا. بەو زمانە باڵایەی خۆی باس لە بەسەرهات و موعاناتیان دەکا. وەکوو تر لای مێژوونووس حیکایەتبێژ گرنگترە، حیکایەتبێژ یانی راوی، narrator، گرنگترە لە کارەکتەر. مێژوونووس حیکایەتبێژی هەمووشتزانە، هەمووشتزان بە عەرەبی پێی وترێ راوی العلیم یاخو Omniscient Narrator بە ئینگلیزی، بە دانیمارکیش هەر وای پێی ئەڵێن. کەسیەتیەکان بە دەست مێژوونووسەوە وەک بووکەڵە وان، وەک بووکەڵە دەرەکەون لای مێژوونووس. وێڕای ئەوەی مێژوو گێڕانەوەیەکی وشک و برینگە، بەڵام شاعیر کاتێک مێژوو بە شیعر دەکا، وێنە، خەیاڵ، فەنتاسیا، دایالۆگ و مۆنۆلۆگ و چنین، چنین یانی پلۆت، الحبکە بە عەرەبی، و هونەری سینەمای تێکەڵ دەبێت. بەرگری ئەگەر وەک ئەدەبی میللیش بووبێت، لە لای خۆمان هەبوو، کاتی خۆی لە لایەن خەڵقەوە بەسەرهاتی خولە پیزە و دەستەکەی کرابوو بە شیعری گۆرانی، ئەگەر یەکێ تەمەنی هەبێ و بیری مابێ. دەکرێ ئێمە سروودە نیشتیمانییەکان کە لە سەرەتای سەدەی بیستەمەوە دەرکەوتوون، لای ئێمە لەوێوە دەرکەوتوون، بخەینە چوارچێوەی ئەدەبی بەرگرییەوە. شێرکۆش لەوانەی نووسیوە گرنگترینیان مەشخەڵانی شۆڕشی نوێی ئەمجارە. هەرە دیارترینیان ئەی ڕەقیبی دڵدار و نەورۆزی پیرە مێردە. ئەدەبی بەرگری بەرەنگار بوونەوەیەکی رەوایە، بەرەنگاربوونەوەیەکی رەوایە، چونکە شاعیر هەڵناکوتێتە سەر کەس و لایەنێک، بەرگریش مافی رەوای هەر تاک و هەر گەلێکە تەماح لە ماڵ و خاکی کرابێ. وێڕای ئەوەی چەکی دەستی شاعیر، شاعیر، شاعیری بەرگری مشتێک وشەیە، یانی ئەو چەک بەکار نایەنێ، ئەو وشە بەکارێنێ و زمان بەکارێنێ. بە هزریش دەوڵەمەنە. شاعیری بەرگری دوای داوای دۆستایەتی نێوان گەلان ئەکا. سەبارەت بە جەنگ و ئاکامەکانی جەنگ هۆشیاری بە دۆست و دوژمنە. ئێستاش گەلی عەرەب قەرزاری مەحمود دەروێش و گەلی فەرەنسە قەرزاری لویس ئاراگونە، ئێمەش قەرزاری شێرکۆ بێکەسین کە لە تەنگانەدا ورەی خەڵکیان بەرز کردۆتەوە. شاعیر خۆی ورە و سروشت ئەم ئەم ئەدەبی بەرگری و شیعری بەرگریە شێرکۆ لە کوێوەی هێناوە؟ خۆی شاعیر خۆی ورە و سروشت لە هەڵمەتی پێشمەرگە و مقاومەتی چەکداری وەردەگرێ لە دوایە هەر خۆی ئەوە ئەو مقاومەتە ئەکاتەوە بە شیعر و جارێکی تر ئەو ورەی پێشمەرگە بەرز ئەکاتەوە. لە ڕاستیدا ئەدەبی برگری داوای ئاشتی دەکات نەک جەنگ و شێرکۆ یەکێکە لە ڕابەرەکانی ئەدەبی بەرگری کورد ڕەنگە لە پێشترینیشیان بێ. سوپاستان ئەکەم. شەهید نەمرە وەکو شان شەهید شەهید. شەهید نەمرە وەکو شار وەکو بەفر وەکو درخت وەکو بەهار و گوڵەباخ شەهید شەهید. شەهید نەمرە وەکو شار وەکو بەفر وەکو درخت وەکو بەهار و گوڵەباخ شەهید شەهید. شەهیداوە تنیەتی زەوی شکێنێ پەنجە و دەستە ئازاری خاک ڕاژەنێ شەهیداوە تنیەتی زەوی شکێنێ پەنجە و دەستە ئازاری خاک ڕاژەنێ سۆمای چاوە کەم دوارۆژ دوورای بینێ شەهید شەهید. شەهید باڵای بەقەد باڵای کوردستانە دڵی ئازادی و بەیداخی لوتکەی هەڵوێستی زانە شەهید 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 باڵای بەقەد باڵای کوردستانە دڵی ئازادی و بەیداخی لوتکەی هەڵوێستی زانە.